سلام علیکم کاک جەمال، خوا بازارت دا. یاخوا بەخێرە مام عازیز، سەرچاو. ئەمن هەنگوین حازی نەبووم، من معازی عوسمانم، خەڵکی چیوەی سەرێمە، کوڕی حازی ئەحمەدی شوخا محەمەد ئەمینی چیوێمە. وەڵڵا من لە ساری 71ەوە دەست بە خەیاتیێ کردیە، لە ساری 71ەوە لە مانگی 4 ئەوم هەمە حیساب کردووە. مەکینەکی پەپوولەم هەبوو، وردە وردە قاتم بۆ پێشمەرگەی ئەدوی بە نیو دیناری، بە نیو دیناری مەدوی دایە قوماش ئیش زۆر بی، پێشمەرگەی قوماشیان درایە پێشمەرگەی، قاتم کردە 14 پەنجایی، بە 14 پەنجایم قاتە دروی. ئارە وەڵڵا نەشە توانی بچینە شاری، بابم هەزار ڕەحمەتی لێبی گوتی عوسمان مەکینە ڕوون و نەفتێ دەگەرێ کە مەکینەی پێ چەورکە، کەس ناوێرا بچتە شاری. لە ساری 77یشەوە مارم هاتە ئێرە و مارم لەسەر پیکابێ بوو، بەخوا خانیم کڕی دەگەم مامەژی، خانیەکەم هەرزان کڕی بە 1500 دیناری، دوکانۆکەکم گرت لێرە ئەو کوڕەی تێدایە لە ناو بازاری ڕانیێ لە قەیسەری مام جەردیسی بە 200 لە ساری 77 دوکانەکەم گرت ئێرە جێی هار فرۆشنێ بوو، بە 200 دینارم کڕی لە مەلاتەهای وەرتی، بە سەرقوفرانە نەبوو. ساحێبی هات گوتی کاکە تو ئەو دوکانەت کڕیوە؟ گوتم نا وەڵا بەرامەوە تێدا. کاکە ئەو کرێی 2 دینار و نیوە بەرە لەسەر تەکەمە 5 دینارێ. گوتم مشکلە نییە. ئەجا لە هەنگینەوە بەردەوامم، کوڕەکانیشم و بەخۆم و وەڵا کوڕەکانم هەموویان خەیاتن، وەڵا حەفتن هەمان خەیاتیەکەن، بەرەم ئێشان ئێستا وە لە زانکۆیە کمتر خەیاتی ئێکا. هەموویان لە کنە من، هەموو داتن هە سەر بەخۆ فێرە بوون، مەکینەم لۆ ئەکڕین، ئێستا وەتە دووم لە ڕۆخن خەسرە و مامەستا ڕێکار خەیاتن و لە هەنگینەوە بەردەوام و ڕۆژ بە ڕۆژیش بەخوای ئەمن ئیدارە ناکەم بە بێ دوکانێ. کە هەماریشم هاتە ڕانیە چوار خەیاتی لێ بوون ڕانیە، عازێ و ڕەحمانی خەیات و فەخێ خدر و مەستا محەمەدەکی دیکە هەبوو، ئەو چوار خەیاتەی لێ بوون. بابی حاجی وەهابیش نەخۆ کەسی دی خەیات نەبوو. ئێستا رێ 300 خەیاتی لێیە. لە هەنگینیشەوە ئەمن بەردەوام بەرام، ئێستا من تاقەتێ قات دروینی وەشیوەم نەمایە، بەرام کوڕەکانی ئەو خەیاتیە ئەکەن و کوڕەکانیشم ئەوەتێ مندارن لاقیان گرت عادی گرتووە لە کنە منن نەچوینە چلایان، هەمووی دوکانی خۆیانە هەیە لە خوای بەزیاد بی. ئێدی کەشم هەندەکا لە خاریجن، یەکیشم لەو دوایەدا ڕۆی لۆ خاریج. ئەمن یەک دەقەی بە لە مارە ئیدارە ناکەم ئیلا ئەوەندە کە نانی خۆم و دێمەوە دوکانێ ئەوە لەسەر مەکینە، ئەگە ئیشیش نەکەم بەبێ خەیاتی ئیدارە ناکەم، بەبێ ئیش ئیدارە ناکەم. بەخوا ڕۆژێکی ئەو مەکینەی نەبینم ناحاوێمەوە. العانە لەو ماوەی لە حەمرەی بووم هەتا هاتمەوە زۆری بەپەلە بوو، هەتا هاتمەوە سەر مەکینەی هەر ئەو ڕۆژەی هاتمەوە مارێ هێوارێ، سبەینێ زوو هاتمە دوکانێ، ویان گوت لۆ لە مارێ؟ وتم وەڵی غەریبێ مەکینە ماکردەوە سمۆسە مەکینەی. ئەو مەکینە تا چەند خۆش دەوێت؟ وەڵا ئەو مەکینەم بریم لە ڕحێ خۆشتر ناوێمە مەکینەم، ئەزان مەکینەم مەکینەی چاکێ یابانە، بەوەی یابانی نەبی ئیشی ناکەم، بەبێ مەکینە ئیدارە ناکەم. ئەلعانە من با هەتا بانگی مەغریبێ جەماعەتێش نەکەم ناڕۆمەوە لەسەر مەکینەی ئەوە دائەنیشم لە بەرامبەری مندارەکان و بەرامبەری بازاڕی. ئێستاش دوکانەکەم کردیتە پشتێند و ئیشەکە لۆ من ئەوە خۆشترە. بەرام ئێکەکیش ئەگەر هات گۆتی قاتم لۆ بدروو، ئەوانەی کە لە مەعمیلی کۆنەکان لۆیان ئەدروو. ئارە وەڵا. ئەمن لە ساڵی 92ەوە تقریبا خەیاتی فێربووم، لە بابم فێربووم، هەتا ئێستا هەر بەردەوامی لە خەیاتەکەی خۆمان. دیمیش سێ برای کەشم عینیش هەمان خەیاتن، بەس بەخوای وازیان لە خەیاتی هێنا و ڕۆیشتون. برایشکەم لەو دیوە هەمان پێشی خەیاتی هەیە، دوکانی خۆی هەیە، دوکانی خۆی داناوە، هەر لە پیشەی بابیشمەوە بۆمان ماوەتەوە، هەتا ئێستاش بەردەوامی. لای بابم فێری خەیاتی بووم، لە خوای بێزار بێ ئێستاش دوکانی خۆمان هەیە. وەک خەیاتی بابم وابزانم کۆنترین خەیاتە لە ڕانیە ماوێتەوە، فەقێ محەممەدی خەیاتیشی وابزانم لێ ماوەیش خەیاتی کۆنە، بابم خەیاتیشی کۆنە لە ڕانیەی، بڕوا ناکەم لە بابمی کۆنتر تێدا مابێ خەیاتی. .